هەرچەندە هێشتا بەشێک لە موچەخۆرانی پارێزگای سلێمانی بەردەوامن لە خۆپیشاندان و دەربڕینی ناڕەزایەتیەکانیان، بەڵام سەرەتای کۆتاییەنان بە بایکۆت و دەستپێکردنەوەی دەوامی فەرمی لە زۆربەی فەرمانگەکانی سلێمانی دەرکەوتووە و چاوەڕێ دەکرێت لە چەند ڕۆژی داهاتوودا بە یەکجاری پرۆسەکە ئاسایی ببێتەوە. بەڕێوەبەری پەروەردەی سلێمانی دوجار لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا هۆشداریدا لە فەوتانی ساڵێکی خوێندکاران و داوای لە مامۆستایان کرد وەک بەرپرسیارەتیەکی مێژوویی کۆتایی بە بایکۆت بێنن و لە ڕۆژی سێشەممەوە بگەڕێنەوە وەڵەکانی خوێندن. دوای ئەو خەباتە مەدەنی و دوور درێژەی دەستان پێکردووە حکومەت بەشێک لە داواکانی جێبەجێکردن لەم قۆناغەدا کە ئەویش خۆی لە کەمکردنەوەی بڕی پاشکەوت و پێدانی موچە لە ماوەی 30 ڕۆژدا دەبینێتەوە. جگە لەوەی ئێمە بەردەوام لەگەڵ بەرپرسانی ئەو بوارەدا جەختمان لە نەمانی پاشەکەوت کردەوە، بەڵام ناتوانن لەم قۆناغەدا بە تەواوەتی لای ببەن. داواکارم لە سبەی نێوە لە بەرواری سی چواری 2018 دەرگای ناوەندەکانی خوێندن بکەنەوە بە ڕووی منداڵان و گەنجانی شارەکەدا چرای زانست هەڵگرین و بەردەوام بین. لە دوای بڕیارەکەی حکومەت بۆ پێداچوونەوە با سیستمی پاشەکەوتی موچە، لێستادا یەکە ژمێریارەکان سەرقاڵی ئامادەکردنی لیستێکی نوێی موچەن بۆەوەی لە چەند ڕۆژی داهاتوودا دەست بکرێت بە دابەشکردنی موچەی فەرمانبەران بە پێی سیستمە نوێکە. لیستی موچەی مانگی یەک بۆ سیستمە نوێی کە دانراوە کە پاشەکەوت کەم کراوەتەوانێ کە لە ئێستادا لە ڕاستیدا ئەو کەمکردنەوەیە بۆ ئەم بارودۆخی ئێستا کارێکی باشە بە ئومێدی ئەوەی لە ئایندەیەکی زۆر نزیکدا بە هیچ جۆرێ وشەی پاشەکەوت دەمێنێ. بە خەزێنەکان ڕاگەیاندووە کە ئەگەر ئێمە وەک پەروەردە لیستی موچە ئامادە بکەین لە سبەینێ موچە ئامادە ئەبێ، دووسبەی ئامادە ئەبێ. لە کەرتی تەندروستی شاوشێوەی کەرتی پەروەردە هێشتا بەشێک لە پزیشک و کارمەندانی تەندروستی نەگەڕاونەتەوە سەر کارەکانیان، بەڵام وەک بەرپرسانی کەرتەکە دەڵێن لە دوای بڕیارەکەی حکومەت وردەوردە دەرگای نەخۆشخانە و ناوەندە تەندروستیەکان بەڕووی هاوڵاتیاندا دەکرێتەوە. زۆربەی مەڵبەند و بنکە و خەستەخانەکان داخرابوو. دوایەوەی حکومەت هەنگاوێکی باشی ناوە بۆەوەی کە چارەسەری ئەم کێشەیە بکە، ئێمە شەوڵی ئەومەنداوە خەستەخانەکان و بنکە تەندروستیەکان و مەڵبەند و سەنتەرەکان بکەینەوە جارێکی تر. لە ئێستادا خۆشبەختانە کارمەندانی ئێمە لەبەرەوەی هەست بە بەرپرسیارەتیەکەن هەست بەوە ئەکەن کە ژیانی خەڵک لەسەر ئێمەیە و بژێوی ژیانی خۆشیان تەسیرێکی خراپی تێکردوون، بەڵام لەگەڵەوە شار ژیانی خەڵکمان بە هەندوەرگرت و جارێکی کە گەڕاوینێتەوە ناو ناوەندەکانی تەندروستی بۆ خزمەتکردنی خەڵک. لە بەرژەوەندی موچەخۆرانی هەرێمی کوردستان ئێمە هەنگاوێکی زۆر باشمان بڕیوە. حکومەتی هەرێمی کوردستان ڕۆژی چوارشەمەی ڕابردوو سیستمێکی نوێی موچەی ڕاگەیاند کە بە پێی سیستمەکە لەم مانگە و موچەخۆرانی هەرێم با ڕێژێکی کەم موچەکانیان پاشەکەوت دەکرێت. وەک بەرپرسانی حکومەت ڕایانگەیاندووە لە چەند ڕۆژی داهاتوودا موچە بە سیستمی نوێ دابەش دەکرێت. ئەمە شۆکار بووە بۆ ئەوەی لابەشێکی زۆری فەرمانگەکانی سلێمانی بایکۆت بشکێندرێت. مەریوان بڵا، کورسات نیوز، سلێمانی.